لەناو دیوانی وەزارەتی تەندروستی کۆبوونەوەی ئەنجومەنی وەزارەتمان ئەنجامدا سەبارەت بە ئەو بڕیارە گرنگانەی کە لە سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران دەرچووە بە مەبەستی جێبەجێکردنی و بڕیاری پێویست و ڕێوشوێنی پێویستمان گرتە بەر و هەفتەی داهاتووش کۆمەڵێک کۆبوونەوەی ترەکەین لەگەڵ سەندیکا هاو بڵین سەندیکا پەیوەنددارەکان و لەگەڵ وەزارەت بەڕێز وەزیری ناوخۆ و بەڕێز سەرۆکی داواکاری گشتی و لیژنەکانی پارێزگاکان دەست بەکارە بن لە پارێزگای هەولێر و سلێمانی و دهۆک و لە ئیدارەی گەرمیان و ڕاپەڕین و چوار لیژنەمان دروست کردووە بە مەبەستی ئەوەی کە لەگەڵ سەندیکای کارمەندانە دانوستاندن بکەن بۆ ئەو جێبەجێکردنی ئەو بڕیارانە هەروەها لەگەڵ بۆ مەبەستی دەستنیشانکردنی ئەو دەرمانسازانەی کە ئەو دەرماڵەیەی کە پێی دەوتێت دەرماڵەی تەفەڕوخ کە لەلایەن ئەنجومەنی وەزیرانەوە کە ئەبێ ئەو دەرمانسازانەی کە لە بواری بەڕێوەبردن و پشکنینا ئیش دەکەن تەنها لە کەرتی گشتی ئیش بکەن و کۆمەڵێک بڕیاری گرنگمان داوە و دەمانەوێت بە نزیکترین کات ئەو بڕیارانە پچنەوە ناو کەرتی تایبەت و جێبەجێ بکرێن و هەموو هەوڵێکمان بۆ ئەوەیە من پێم وایە بە ئامانجی لەگەڵ دەستگاکانی تر لەگەڵ وەزارەتی ناوخۆ لەگەڵ هێزەکانی ئاسایش لەگەڵ سەرۆکایەتی داواکاری گشتی لەگەڵ قایمقامیەتەکان و پارێزگاکان دەتوانین کارێکی باش ئەنجام بدەین بە ڕێگریکردن لەو باشتانەی کە تۆ باست کرد ئێمە خەریکە بین شتێک نییە ناوی شتێکی مطلق بێ بڵێ کەس ناتوانێ بەڵام ئەتوانین بڵێین زۆر زۆر کەمیەکەینەوە